خیر بین بو خولی آمدکاری وزاری بو خولی دووەم لسنتری پولی دوازده ایوانت ما ول خولی دووەم ایا بدوای خولی چی باش و بهز دگرید دتوید درسوند لخولی دووەم سوگد کی او خولی خیر و بهزی سنتری پولی دوازده هل بجرو دوباره خود بهز بکوا لما ویش درسونوی چی تواب کروا لخوشترین کشی خوندنو باشترین و بهزترین ماموستا کردی ماموستا سالم محمد عربي ماموستا صدر الدين توهر انجليزي ماموستا كيفي عزيز بيركاري زانستي وێژەیی ماموستا سركود ياسين كيمياء ماموستا سردار رحمان فيزياء ماموستا سامال سعود زيندورزاني ماموستا هيمن يعقوب تابد من دفل كمان منهج كاملو تواهي بابتكان دخوين دريد برواري 16/2021 دست بيدكاتو همو روشق لسريك دخوين دريد تابیان رادیل درد لسر شوازی زورترین پرسیاری وزاری دابین کردنی پولی نمونه و فینک کروا خوشترین کشی خوندن بوق تابیان آماده فرمو درچوند مسوگه بکا استنه و تومار بکا صفر 705-755-6666 صفر 705-733-555 یان سردن مبکا نمشان هاولێر شقامی تلمدری گەڕەشی مامۆستایان نزیک بازاری لەنگا ڕیزی تەرەزات شێرکۆ بەخێر بێن بۆ هەمیشە باشترین. چلواتەمە شاندەکە زانە بەرە چلواتەمە شاندەکە دەرێ شێتی دەڕۆی دێی دەڕۆی دێی شێتم ئەخە دواتە دەزانێ چ ساقیت بووی ئەوش دەزانێ هەت سەر لەسەر موبایلە هەت دەرسە شی بخوێنێ دەرسە وەس سەفی شەشی گاگە توی لە دەبڕۆ خۆ چی تو نیمە ئەوە مۆشتەم لە خۆم خر کردەوە بۆ حالە دێنێ بە موبایلی مەدرەسە ئینتەرنێتی وەڵڵاه پەنجا ژانی پەنجا کرۆڵا بەنەوت پێنج رازینە چ بەنەوت پێنج مەمنێنێ موبایلێت مەدرەسە لەسەر موبایلەیە نوت بیز مونونی کولا خونو شی تو نیمه نا اما لسنتری پولی 12 دخینم سنتری پولی 12 چه سنتری پولی 12 سنتره کا خولی اوینان دکاتو باشترین ماموستا یعنی شاسترین زیانه هر نیا راز می سرعتم کړی کوم خوان هر زوس درس دا د کوم نوی خریب موبایل درس درس تو کړی تو ګره پس ته مشاکه ګبه نوت بیز راضی بوم کوم مشکل تقریبا وانه زانه یعنی تو تاکید یتو درس درس دینم امر کوم زیزیرک نیم امر ګره با تو باز زور لمبر سر دین یعنی اون دینم کره خوانه نیه نه آوان نیه آوان با خوان فیر دکن ای ولاد نه آوان آوان تو این بکار دارم زن دست بام با او سنتر بزن نه چند دارم دست او سنتر لقم دخیل مگه وابی آن میز نه بتونم من آه دبرو باب و خم دگورم دیم ای ادی حالا مامۆستام بە جوانی ئەمن تێگەیان یعنی ئێستا هەموو فێر بووی هەموو هەموو وەڵای دەبێ دەرەزەشی بینم ئەم جارە دەبێ ئێلا نۆت و دا یعنی ئێستا بچێ ئیمتیحانی پۆلی شەش باسانی دەردەچی باسان چ قوتابی فڕت دەمڕا ئەم جواب دەما هەموو بێگزاری یەکە واتە برادەران گۆش ئەگەر برادەری خەمبڵتان هێوشی سیروانی بینێ ئێرە لوچم لو لەوتەم بن وەڵا زیرەخە ورز زیرک چی کار پیش رفت زیرک؟ ولاغ ولاغ سعی تو تلاش زیرک آن تنبال رو چی می‌بینه راز زیرک زیر دبن عقلش دبن که وقت تو شگر دت یو کو تنبال زیرک بی باشترین خویی هایی نبکی لباشترین شونو باشترین ماموسا اوج مارا کم دانه وری سپیون دیپ که ورنه سنتری پولی دواز دواز دوورن دزور که اونو تاکید بخیر بین بو خولی آمدکاری وزاری بو خولی دووەم لسنتری پولی دوازده ایوانت ما ول خولی دووەم ایا بدوای خولی چی باش و بهز دگرید دتوید درسوند لخولی دووەم سوگد کی او خولی خیر و بهزی سنتری پولی دوازده هل بجرو دوباره خود بهز بکوا لما ویش درسونوی چی تواب کروا لخوشترین کشی خوندنو باشترین و بهزترین ماموستا کردی ماموستا سالم محمد عربي ماموستا صدر الدين توهر انجليزي ماموستا كيفي عزيز
بیرکاری زانستی وێژەیی مامۆستا سەرکەوتیا سین کیمیا مامۆستا سەردار ڕەحمان فیزیا مامۆستا سامال سعود زیندەوەرزانی مامۆستا هێمن یەعقوب تایبەتمەندی خولەکەمان مەنهەج کاملەو تەواوی بابەتەکان دەخوێندرێت بەرواری 16/8/2021 دەست پێدەکات و هەموو ڕۆژێک لەسەر یەک دەخوێندرێت قوتابیان ڕادەهێنرێت لەسەر شێوازی زۆرترین پرسیاری وزاری دابینکردنی پۆلی نمونەیی و فێنکەرەوە خۆشترین کەشی خوێندن بۆ قوتابیان ئامادەیە فەرم و دەرچوونت مسۆگە بکە ئێستا ناوت تۆمار بکە 0750-755-6666 0750-733-5555 یان سەردان مام بکە ناونیشان هەولێر شقامی چلمەتری گەڕەشی مامۆستایان نزیک بازاری لەنگە ڕیزی تەرەزات شێرکۆ بەخێر بێن بۆ هەمیشە باشترین سلاو قوتابیان و خوێندکارانی بەڕێز سەرەتا دەمەوێت زۆر زۆر داوای لێبوردن بکەم ئەوڕۆ لەبەرەوەی ڕۆژی هەینیە دە دەقەیەک دوا کەوتین من ڕەوێنگەردی ڕاستەوخۆ لە هەولێری پایتەختەوە لەگەڵتانین بۆ ئەمڕۆژ لەگەڵ مامۆستای خۆشەویست و گەورە مامۆستای بیرکاری مامۆستا محەممەد مەلا عوسمان بۆ دووەم ڕۆژ لە بیرکاری بەشی وێژەیی لەگەڵتانین قوتابیان و خوێندکارانی بەڕێز دەمەوێت سەرەتا زۆر زۆر سپاسی ئەو قوتابیە بەڕێزانە بکەم کە بەردەوام بە لایک و کۆمێنتەکانیان سپۆرتی پەیجی پۆلی دوازدە دەکەن داوای لێبوردن لە قوتابیان یوتیوب دەکەین ئەگەر جارجار پەخشەکە نەما بەهۆی بەرزی کوالیتەکەی داوای لێبوردن دەکەین ئەگەر چەند سانیەک پچڕانی دواتر دێینەوە هەمان وەختی لایڤەکان زۆر زۆر ببورن ئەگەر قوتابیانی یوتیوب لایڤەکە لەلای ئێوە پچڕا دێینەوە لاتە زۆر زۆر سپاسی مامۆستای بەڕێز دەکەین کە دوو ڕۆژە لەسەر یەکتری لەگەڵ ئێمە ماندووە قوتابیانی یوتیوب زۆر زۆر ببورن بەهۆی ئەوەی کە برۆدکاستەکەمان لەسەر لاپتۆپە ڕەنگە بەهۆی خاوی هێلی ئینتەرنێت لە کوردستان نەتوانین لایڤەکە بە کوالیتی 1080p پەخش بکەین هێلی ئینتەرنێتیش ئەوڕۆ بەپێی پێویست نییە زۆر زۆر ببورن چونکە خەڵکێکی زۆر ڕۆژی هەینیە لە ماڵەوەیە ڕەنگە لۆد بکەوێتە سەر هێلی ئینتەرنێت زۆر داوای لێبوردن دەکەین چونکە ئێمە ڕۆژانی هەینی وامان بەسەر دێت لە زۆربەی لایڤەکان ڕۆژانی هەینی بەهۆی ئەوەی کە خەڵکێکی زۆر زۆر لە ماڵەوەیە ئینتەرنێت ڕەنگە کوالیتی وەکو ڕۆژانی ئاسایی نەبی داوای لێبوردن دەکەین ئەگەر هێلی ئینتەرنێتمان بەو جۆرە بوو ببورن دواتر دەتوانن سەیری لایڤەکە بکەنەوە دەمەوێت زۆر زۆر سپاس مامۆستا محەممەد بکەم دووبارە زۆر زۆر سپاس بۆ فۆتۆکۆپی پۆلی دوازدە بۆ دەستکەوتنی کورتکراوەی سەرجەم مامۆستایانی سەنتەری پۆلی دوازدە و مامۆستا بەڕێزەکانی تر بۆ دەستکەوتنی کورتکراوەی مامۆستا محەممەد مەلا عوسمان بەشی زانستی وێژەیی دەتوانن پەیوەندی بکەن بە فۆتۆکۆپی پۆلی دوازدە 0750-854-7000 هەروەها هەر قوتابێک حەز دەکات ئێستا دەتوانی بێتە هۆڵی لایڤەکان لە سەنتەری پۆلی دوازدە یان دەتوانێت بۆ بەیانی بۆ کۆتا ڕۆژی لایڤی وێژەیی دەتوانێت سەردانی سەنتەری پۆلی دوازدە بکە بۆ شوێنگرتن و ئامادەبوونت پەیوەندی بکە بە ژمارە مۆبایلی 0750-704-0404 یاخود 703-03-03 هەروەها ئێمە تەنها خاوەنی یەک پەیجی لە سناپچات بە ناوی پەیج ئندەرداش پۆلی دوازدە کە ئایکۆنی لەسەر زۆربەی پۆستەکان هەیە هەروەها لە ئینستاگرام خاوەنی یەک پەیجین بە ناوی پۆلی ئندەرداش دوازدە ئندەرداش هەروەها ژمارە مۆبایلەکانی سەنتەری پۆلی دوازدە 0750-755-6666 یاخود 0750-733-5555 دەمەوێت ئاگاداریشتان بکەمەوە کە خولی ئامادەکاری بۆ تاقیکردنەوەی خولی دووەم هەر قوتابیەک وانەی مایە لە خولی دووەم دەتوانێت خولی ئامادەکاری وزاری خولی دووەم هەڵبژێرێت 16/8/2021 لە ژێر مەرج و ڕێنمایی تەندروستی دەست پێدەکات ناونووسین بەردەوامە پەیوەندی بکە یا سەردانی سەنتەری پۆلی دوازدە بکە هەروەها من وەکو ڕەوێن هیچ پەیجێکم لە ئینستاگرام نییە ئاگادار بە تەنها یەک پەیجمانەیە ئینستاگرام پۆلی دوازدە هەروەها لە سناپچات لەگەڵم بن ڕەوێن ئەندەرداش گەردی لۆی کورتە ڤیدیۆی نێو لایڤەکە ببینن زۆر سپاس بۆ مامۆستا محەممەد و مامۆستا ئەم کاتە دواش سپاس مامۆستا یەکەم جار بوو وراقیتە دوا کەتین هەروە دەبێت داوای لێبوردن دەکەین مامۆستا ئەوە پرسیارەکانی ئەوە پرسیارەکانی هۆڵی میدیا 50 پرسیار بوو قوتابیمان تاقی کردەوە لە هۆڵی میدیا بەڵێ زۆر زۆر سپاس بۆ مامۆستای بەڕێز کە لای خۆت یەک لایکی بکە قوتابیانی یوتیوب گوتم ئەگەر ڤیدیۆیەکە پچڕا زۆر زۆر ببورن مایکەکان دەدەمە مامۆستای بەڕێز و دەست پێدەکەین وەچی دوێنێ تا
کما مستار رقم چی پیوانی لیوتوب شکاند اگر دیته بتاند نگیشتی تا 24 ساعت 30000 کی ویو تنها لیوتوب البته او جماره پیوانی یا تا استشکاوی لنیو ما مستار رزکانی کردستان ل 24 ساعتی 30000 قطابی سری ویدیو کگه لک سیوشتگ بو لکنال یوتیوب سنتری پولی 12 ما مستار فرمو مایک گرا لکنال یوتیوب سنتری پولی 12 هر لیوتیوبی بلاتینی بینو سنتری پولی 12 و هر هاوریان ل وایبری فالو ماکه او قصه لتی توچ بلاو بو ل وایبری فالو ماکه ل لسناب لقلم بن روين اندرداش قردي اندرداش يعني خطكي بني ما مصاي برز لو دك ما تين مايكو دستي دك نصار نصار والله او مايك لويرا او مايكش بالي ربي يلا ما مصاي باب روين زور سباس بو ما مصاي محمد ملا عثمان ما مصاي لأمادي رزقاري قران ليرا وصلاه ورز بو رزقاري كان 600-700 طلبة يعني ما شاء الله ما مصاي اما دی راقی که هولی ارسلا و لزماعتی رزگاری فرمو آمستم زور سپاس سلام علیکم چونم باشم قطابیان سلاوی خواتان لبی قطابیانی برس با امروش دزدکی نوا با وانوت نوی بشی دوام انشاءالله سودمند بی اره والله باش کتابی برس ایما لبشی دوام بوین باسی سی نزان دراو کمان کرد استا تاوکری بشی دوام دروین ورنو سر کرد کراوکا مرزمه کرد کراوکا بابزانی چی تی دا تینا سر لپرا سیزده لپرا سیزده چی تی دا باسی پروگرامی هیلی دکا طبعا پروگرامی هیلی یک لو بابتانه که سالانه پسیاری لیده توا طبعا دو پسیاری لیده توا اویش شیوه یکم است باسی دکین و باسی شیوه دومیش دکین که لشیوه دوم قطابی زور مشکلی لیه هیا دلیت ما مستا او شیوه نازانم چون شکاری کم و او قطابی آنه که پسیاری آن لسه شیوه دوم کرده بو ل پیجکی خوم پسیاریان لکرده بوم او ایستا لو لایو لو تان رونده کم و انشالله تیده گن یکم شیو بابا جان اما لپروگرامی هیلی نقشه بسود من هیا کوا بپی ناس راو او تفاو قلم اکان اگر پروگرامی هیلی لپرا چند اقتابی برز للای خود لپرا سیزده بکو لمرزمکی و او نمونانی کوایست شرح دکین تیدا رون کرای توا شیوه یکم دیاری کردنی بهای گورترین یا بهای بچکترین همو سالک پسیار دی تو دره بهای گورترین و بهای بچکترین رو بدوزوا طبعا ایشه چی آسانا بس حاسبکت للا بیتن دتوانی انزامکی بدوزیوا چون پسیارکه بناسم اگر سیری پسیارکه بکی لناو پنزا پسیاری وزاری آیا کودا زانم او بابتی پروگرامی هیلیا اگر سیری او پسیاری بکی دره گورترین بها گورترین بها بو نقشه بسودی نقشه بسوده که داداته پی آگه تنبی او پی بو پی بی ناسنوا با برنجی شین پی اکد لبو بنسم بستو یک سانه بطی بستو پینت اکس کو سی و طبعا دائما بو بیناسا دره گورترین بها زاری واشه وشه گورترین بها ده گوری با بچکترین معنی ما مصداوه کراوکا بس دره گورترین بها یان هندک زار دره بچکترین بها لیره دا حل بجاردن خالد داداته ای بی خال سی واروها دی طبعا لو ها با گوری دنو سمتون که داوه کاریان ها بوداوت شاشکا دورا باب باشی ببینین اوانه کوا لسر موبایل سیر دکن بزانین خاله چی نسیه یکو دو خاله چی نسیه تی صفر و یک و خالش که نسیه تی دو سه و خالش که هی صفر و دو اوانه خاله کن او خالانه یک اگل خاله کن راسته کوا انزامی چم داداته
ئەنجامی گەورەترین کۆ بزانم مامۆستا ئەوە هەوە یان ئەوە هەوە دەی چ دەکەی ئیشەکە چییە خشتەیەکی دروست دەکەی دروستی دەکەی دروستی ناکەی کێشە نییە بەس مەسەر من ئەگەر ئیشەکە لە خۆت بەڕێکوپێکی بکەی خاڵ خاڵی یەکەم دەینی خاڵی یەکەم چەندە یەک و دووە خاڵی دووە میژدەینی سەفر و یەکە خاڵی سێ میژدەینی مەعلی مامۆستا هەموو خاڵەکان بینم ئا هەموو خاڵەکان بینە سەفر و دوو ئێمەش دەزانی خاڵ پێک دێن لە چی ئێکس و وا چەند ئێکسە ئەوە ئێکسە ئەوەش غەڵەت نەکەی برێەوە ئێکسەوە وایە چونکە ئەنجامەکانت هەموو لێ غەڵەت دەبی کەواتە دەڵێن هەموو خاڵک بیدایەت لە لای چەپم ئێکسە لە لای ڕاستی شمتیە وایە ئەدی نەخشە بە سوودەکە چیە پی یەکسانە بە 25 ئێکس کۆ سی وای ئەوە بە گەورەی لێرە نووسرایە ئیشی تو چیە مانای ئەو یەکە لە جێ ئێکسەکەی دانێ ئەو وایش لە جێ ئەو دووەش لە جێ وایەکەی دانێ وەرە پیەکەم لۆ بدۆزەوە پی پیەکە دەکاتە دەبتە 25 لە جێ ئێکسەکەی چەند دادەنین یەک کۆ سی لە جێ وایەکەی چەند دادەنین دوو قوتابی بەڕێز ئەوانەی کەوا شیکارکردنت ئەوەی جاران کە پاشان ئەوەش جاران کە پاشان چیان لێکە کۆیانکەوە بەڵام قوتابی هەرێمی کوردستان چونکە حاسیبەی هەیە ئەوە دەتوانی ئەو هەنگاوی نەکە یەکسەر ئەنجام لۆ بدۆستەوە دەڵێ بە حاسیبە بنووسە 25 جاران یەک کۆ سی جاران دوو یەکسەر ئەنجام لۆ دەردەچیتن کەواتە پێویستت پێ نیە ئەنگۆدا ئیمان کە قسەکم کرد زوو حاسیبەکە وەکو کابرایەکی باش کەوا زوو ئەوانەی لە مارکێتن زوو حاسیبە و شت دەکەن زوو بیکەم بزان ئایا فێربوونەیان نا کات لۆ دەگەڕێتەوە کەواتە 25 جاران یەک ئێستەم حاسیبم لە نانیە دەبتە 25 ئەوەش دەکاتە 6 کۆشیان دەکەوە دەکاتە 85 کەواتە دەرێ مامۆستا ئەوەم کردی 85 وازی لێ دەینی دەی ئەوی تر دادنی دیسان لە جێ ئێرە سفر و چەند دادنی یەک دادنی مانای شتێکی ئاسان ساڵانە دەرەجێک وەکو دیاری حکومەتی هەرێم دەدات ئەوە چەندە یەک وەزارەتی پەروەردە ئەوە دەکاتەن سفر وەنی ئەمن ئێستا حاسیبم لە لانیە ئەوە دەکاتەن سی هەموو ئەنجامەکەی کردیە چەند سی بەڵام تو بە حاسیبە دەربینە نەوەکو ئەنجامت غەڵەت بی یاڵە بابەجە 25 ئەو جارە چەند دانێ قوتابی دوو کۆ سی چەند سێ دەس خۆش یاڵە ئەوە دەبینی چەند دەردەچی سەد و چل باش ئاخیریش مەرێ بە سەبا ئەوە بەس بی چێ نارێ ئەوەی تر ژمارەشی گەورەتر دەرناچی دەڵێ چەند بابەجە 25 سەفر کۆ سی جارانی چەند دوو ئەوەش هەمووی ئەنجامی دەردەینی دەکاتە چەند شێست داوای چهان چ دەکە گەورەترین ئایا چهان چهانیان کامیان دەبینی گەورەترین ئەنجام چیە سەد و چلە ئەوەی گەورە بی سەد و چلەکە لە هەموویان گەورەترە چ خاڵک ئەو ئەنجامی دەرهێنە گروپی سی لۆی وەڵامی تووتیە سی ئایا چ زەحمەت تێدایە والله کاکە هیچی تێدا نیە و دوو دەرەجە ساڵانە دەدرێتە قوتابی هەر لەسەر ئەوەندا ئیشە ئەو خشتەیە دەکەی لۆ خۆت ژمارەکان تەماشا دەکەی چی ئەگە داوای گەورەتری کرد ئەو کاکە سەد و چل هەمیان گەورەترە ئەی ئەگەر ئەو پرسیارم بەس گوتم بچکتری وشەکەم گۆڕی دەرێ مامۆستا سبێنێ ئەو پرسیارم لۆ هاتەوە بەس وشەی بچکترینی گوت بچوکترین بەها بۆ نەخشەی بەسوودی ئا ئەم خاڵانەشی کرتال بژاردن هەر دیسان ئەو ئیشەم لۆ دەکەیەوە کە ئاوەڵاسی لە هەمویان بچکترە کەواتە خاڵی چی ئەو کاتە ڕاستدەر دەچوو خاڵی بی وەڵامەکی ڕاستە ئەو کاتەوە وەڵامەکی ڕاستدەر نەدەچوو ئەو وەڵامەکی ڕاستە کەواتە سەد نمونە لۆ حەلکەم لەسەر ئەو بابەتەی هەر ئۆندەیە هیچ لە خۆت تێک مەدە و ئەوەش دوو دەرەجە بەڵام بابێن بزانین پرسیارێکی تر بچینە سەر پرسیارێکی تر هەر لەسەر ئەو هاوشێوە مساحەکەمان جیلات باش شێوەش کەمان هەیە خاڵەکانی لەسەر وێنەیەک دروست کردیە مانەی خاڵە هەڵبژاردنەکانی ئەوهانە دایتەتوو بەڵکو لەسەر وێنەیەکی ئێستا ئەگەر لە لاپەڕا چاردە لە مەرزەمەکەی خۆت تەماشا بکە دیسان نەخشەی بەسوودی دابوو نەخشەی بەسوودیدایە درێ لەم وێنەی بەرامبەر لەم وێنەی بەرامبەر وێنەیەکی کردووە مانەی عتیادیە لە
وزاری بوینە لۆت بێتەوە وێنەیەکی بەو شێوازە کردیە یەکیشی ئەوها و نمونەکی ڕاستەیە لەکی ئێرە ئێرەی تۆخ کردیە دەرێەوە ناوچەی شیکارە تەبعەن بۆ ناوچانە دەوترێتی ناوچەی شیکار یان ناوچەی گونجا ئەوە خاڵە ئەوە خاڵە ئەوە خاڵە ئەوەش خاڵە ئەجە ناوی لێ نایە سبەی لەوانەیە ئەو نمونەیە بەو شێوازە بێتەوە درێەوە خاڵی چیە؟ ئەی خۆی ژمارەکەشت دەداتێ خۆی ژمارەکەشت دەداتێ درێخاڵی ئەی برێن سفر و چەندە؟ سفری دووە لە مەرزەمەکەی چونکە وێنەی کتابە بە ئەی و بی سی نەنووسرێ بە چونکە ئەگەر ئەو نمونە بە وزاری بێتەوە بە چ دەنووسرێ؟ بە ئەی بی سی دەنووسرێ ئەوە هێمایە خاڵەکەی تریشی ناوی لێ دەنێن بی بەڵام لە لای ئەو کیوە دوو سێ خاڵەشکەشمان لێرە ناو لێنایە سی کە چەند و چەندە؟ چار و دووە خاڵەشکەش لێرە ناوی لێ دەنێن دی کە چەند و چەندە؟ سێ و سفرە مانی مامۆستا ئەو وێنەم ئەو هادە دێ بەڵێ ئەو وێنێ بۆ شێوازە دێتە پێشت درێ لەو وێنێدا کە نەخشەی بەسوودم نەخشەی بەسوودم بریتیە لە ساڵت ئێکس کۆ وای مانی مامۆستا ئەو نەخشە بەسوودەم لێدەگۆڕی بەڵێ ئەو نەخشە بەسوودە تازە لێرە چ بوو 25 ئێکس وانە کۆ سی وای ئێ ئەو جارە چیە؟ سالب ئێکس کۆ وای سبێنێ دەبتە سالب ئێکس کۆ دوو وای معنەی زۆر ئاساییە ئەوانە دەستکاری بکرێتن کێشەت نەبیتن بەڵام ئەو پرسیارە لەگە پرسیارەکەی تر چ فەرقی هەیە هەڵبژاردنەکانی بە چدایە؟ بە وێنە بە وێنە بدایان بە وێ وێنە بداتن ئەتوو هەر دێ خشتەکەی خۆ دروست دەکەیەوە هەر خشتەکەی خۆ دروست دەکەیەوە دەرێ خاڵەکان خاڵەکان خاڵی یەکەمت کە ئەیە چەند و چەندە؟ سفر و دووە خاڵی دووەمت کە بیە چەند و چەندە قوتابی بەڕێز؟ دوو سێ خاڵی پاشی چەندە؟ چار و دوو ئەوی تریان چیە؟ ئەویش سێ و سفر نەخشەی بەسوودەکەشمان هەیە پی یەکسانە بە سالب ئێکس کۆ وای ئەوەش ئەنجام ئەنجامەکە چاوەڕێمان دەکات دەبێت بزانین ئایا لە پرسیارەکەش داوای گەورەترینی کردیە؟ یان داوای بچووکترینی کردیە تەبعاً ئەگە سەیری بکەین داوا بچووکترین بەها دەکات بچووکترین بەها ئاگادار بە چم دەوێت بچووکترین بەها ئەی بچووکترین بەها دەردەکە یان بی یان سی یان دی ئێستەما ئیشی حاسیبە ئیشی دانان و حاسیبە گوتمانەوە چیە؟ ئێکس ئەدێەوە چیە بابەجا؟ وای دەبڕوو دانی پی یەکسانە بە سالب لە دیاتی ئێکس چەند دادەنەی سفر کۆ وای چەند دادەنەی دوو ئەوەندە بە حاسیبە دەدۆزیەوە بە خۆت دەزانی پێویست ناکە وەڵامەکەی دەکاتە چەند؟ دەکاتە دوو دەچین ئەوجارە چەند و چەند دادەنی؟ دوو سێ ئەوە لە جێی ئێکس ئەوەش لە جێی وای دەبتە سالب دوو کۆ سێ بە حاسیبە دەربینێ وەڵامەکە لۆ دەکاتە چەند؟ یەک هەتا ئێستا ئەوە بە پێشکەلەوەی وەنیە؟ ئەوە فت بینە سەر پیەکەی تر هەر یەکە و بەجیە هەر یەکە و بەجیە یاڵە بابا سالب چار ئێ کۆ دوو دەرێ مامۆستا ئەو کاتە ئەوە دەبتە چەند؟ سالب دوو ئەنجامم دەرهێنا پاشان پیەکەی تر سالب سێ کۆ سفر ئەنجام دیاڵە با بزانین کامە بەها لە هەموویان گچکەترە کامەیان لە هەمووی گەور بچووکترە دەرێ تەماشاکە قسەیەکم کردوونێ سالب چەندی ژمارەکەی گەورە بوو ئەوەندە بەهاکەی بچووکە کەواتە ئێستا چێ بچووکترینە؟ ئەو سالب سێیە لە هەموویان بچووکترینە لەبەرچی چونکە ئەوە بچووکترە لەوە بچووکترە باشە ئەوە سالب سێیە سالب دە بچووکتریان سالب سێ؟ سالب دە کەواتە لە نیشانەی سالب لە ئەنجامی سالب چەندی ژمارەکە گەورە بی ئەوەندە نرخی بچووکە وەکو قەرداریە کابرایە کە 3000 قەردار بی لەگەر 2000 قەردار ئەوە حاڵی باشترە واتە ئەوە زۆر وێرانترە وانیە کەواتە ئەوە زۆر بچووکە لە چاوەی ئەوە بچووکترە لۆیە وەڵامی چی هەڵدەبژێرین بابەجە وەڵامی دی هەڵدەبژێرین ئەوە شێوەی یەکەم لەسەرچی لە پرۆگرامی هێلی کە چ دەداتێ ئەوە چی پێدەرێن نەخشەی بەسوود نەخشەی بەسوود لە ناو 50 پرسیاری وزاری بۆی بناسەوە پی نەخشەی بەسوودە
او جا دی حال بجاردن دداته ایشی تو او ایش جوانه مالو دکیو و هر و هرش دره که بزارم چی هم با علموی بچکترو حال ایده بجیریو لو خود دو درزه بکنه و بارکتو ماموستا زور سپاس با زنکوی دیهان قطبیانی باره زنکوی چی گوره اوش زنکوی دیهانه زنکوی دیهان هولر با هم سال چند بشه که نوی کردو تا قطبیانی باره دتوانن زنکوی دیهان ها بجارن او زنکوی خونی همو قطبیه که زور زور سپاس با زنکوی دیهان بردوام سپورتو پل پشتی سنتری پولی دوازده و پیجی پولی دوازده یا اگر بشه که باش و گوره دوی زنکوی دیهان هولر هل بجاره پیوندی بجمار موبایلی هم که لئه ساوا گفتگو که لسه او بشه خونو آرزو تا و دوازده ساله لبوی حول داده وانی ما مستن؟ انشالله همو ما زنکوی دیهان انشالله دست خوش ایلو باسی سناپا کنه تکه لبای بری فولو من بله زرزر قصه چه خوش بکنیم بلکو به زر نبین دست خوش دست خوش او زدین سر پسیارکی که وزور طلبه پسیار من لیده که ما مستا علاج ما بکه او پسیار بخوای بیتوه ناتوانین ولامی راست حال بجیری او اشتیا وینه پروگرامی هیلی چون وینه پروگرامی هیلی دکره بلام اما لبروی حال بجاردنه فریود ناکم چون وینه که دکره چون که وینه که توزگ لبو طلبه زحمته که بتوانی وینه بکشی دبی یکتر برینی ستونی و یکتر برینی آسوی بدوزی و وینی بکی راسه لکن ایست اما اگه به شوازی حل بجاردن هاتوا دو شوازی حل بجاردن من هیل وینا دو شواز منه یا اول شوازک یک وینی دا پروگرام کانی کرتا حل بجاردن شوازش که چار وینی دا یک پروگرامی دا کواتا دو شوازی حل بجاردن من هیا باب زانی چون دا تانی ولامی راس حل بجاردن لگل من بن اول پسیارکی ها که ولی وزاری 2014-2015 هاتو حال بجاردن ای اکس گورتره لسفر وای گورتره لسفر تار وای گورتره لتار اکس کم تار و وای بچوکتره لأکس کو پینت او حال بجاردنی بی ایا حال بجاردنی بی تا بی برز باب زانی چیه اکس گورتره لسفر وای گورتره و اکسانه بسالب یک وای بچوکتره لأکس کو یک و وای بچوکتره لسالب یک لسر چار اکس کو پینت حال بجاردنی سی سیارکه هندک دور دریج رکات مالی دبا بلام لبروی داواکاری چی زوری هیو طلبه دلی ما مستا لیتی ناگین بزانین چون دتوانین خومن او دو درجه بدست بینین به آسانی معنی خود دو درجه دتوانین بدست بینین بزاری واهیا بزحمتی چی زور دتی لوانی لوزاری بطاریگک اگر لسه شوی کتاب حالی که یک تاری جی دوی هتاکو ولامی او پسیاری بدیو یک تاری جیش کما چون که وینه کشان تازک زحمته جرا اگر بابا بسیار لوده تو اگر بسیار که بخینو کامل مرزان خواره و پاسدانی نوچه گنزاو دکا پاسدانی نوچه گنزاو دکا او وینه شده داته اما استدین او وینهش دروز دکین چکا ما بس مانه وینه که من هبیتن چکا به وینه که دزانین کامه حل بجاردن راستا وینه چی کردو ها دو شوازا لیره یک خانه دو سه اتو وینه کت بجوانی لپیشا لمرزمه کت اوش تا پینت شش خالی یک او خالانه زور مهمن بابین او او وینه راسته هیلک باشا طبعا او وینه پیک دیل تر راسته هیل تا طبعا او راسته هیل یکم او راسته هیل دوم او سیم او تارب طلبه دبیو بزانی ما مستطایسه تر راسته هیلت کرد لو وینه یکت کرد حتی سیک ما کرد بابرین یکش کش واد روز دکم ای ما مستوى توری واینیا با بلام او خطا وینی وی وینی اکسا اگر بتو وینی اکس بکی خطا چی ستونی بکا جماره که چنده صفر ایرش صفر نیا اکس لو ایلسه ایرم کرد اگر ایر دو با وینکم لسه جماره دو دکر او خطا چی راستم دکر کلات وینی اکس کوه وینه اکس خطا چی ستونیه وکو عامو ده ای
ئەوە چەند ڕاستێلم کێشە؟ دوو ئەمە دەبی چەند ڕاستێل بکێشن؟ چار مانێ ئەوم کێشە لەگە قلشکەشم کێشە ئەوەشم کێشە ئەوە پێی دەرێن چی؟ ئاسۆیی ئەوە ڕاستێلە چکو بوو؟ کەتە سەر تەوەری چێ؟ تەوەری ئەکس دائیمەن ئەگە بەز وای تێدا بوو هاو کێشەکە لاسەنگەکە بەز وای بوو ئەوە وێنەکەی کووە؟ ئاسۆیە مانەی دائیمەن ئەگە ئەکس بەتەنێ بی وێنەکەی ستونیە ئەگە ئەکس وای بەتەنێ بوو وێنەکەی ئاسۆیە مامۆستا ئەوانە شەرتە بزانی زۆر شەرت نییە ئەو شتەی بزانی بەڵام حەزم لێیە هەر هەندێک زانیاری تەبی ئەوە چەند ڕاستێلمان کێشە؟ سێ دەبی چەندی ڕاست؟ چار باشە دانیش کە دەکێشم لەسەر ژمارە هەفتە لێرەش بێرە دەکەویتن باشە ئێستا بۆ چەند ڕاستێل؟ ئەوەندەشی گوتی ناوچەی چیە؟ شیکارە ئەوە ناوچەی شیکارە قوتابی بەڕێز لەگەرم بە بزانی چۆن دەتوانی دەزانی ئێستا ئەگە ئەو پرسیارە بە ڕێگای کتاب هەڵکەی دەبی چ بکەی؟ دەیبچی وێنەی وەمرۆ بکێشی وێنەی وەمرۆ بکێشی وێنەی وەمرۆ بکێشی ئیوەش مرۆ بکێشی ئەو جە چار وێنان بکەی بزانە داخۆ چێهان وێنە بۆی دەچی چێهان وێنە بۆی دەچی ئایا ئەوە زەحمەت نییە؟ زەحمەت نییە من بچم چار وێنان دروستکەم؟ زۆر زەحمەتە ئەی چ بکەین؟ دەنێ وەرە فێرەچی لێ دەکەین وەرە ڕێگایکی خێرای لۆ دەبینەوە بەبێ وێنە کێشان دەزانم ئێستا ئەو وێنەیە یان ئەوەیە ئەو های لێ دروزە بیان ئەوەی یان ئەوەی ئابیترا با بزانی چ دەکەین کار ڕاستەیە لە لارەکان گوتمە چەند ڕاستەیەلە؟ چار تەبعەن لێرە چەند ڕاستەیەلی بە شێوەی لارم کردیە؟ دوو ئەو ڕاستەیەرانەی کە لارن لە شوێنێک یەکتری دەبڕن لە شوێنێک چیە؟ یەکتری دەبڕن ئەو شوێنە شوێندەرە؟ ها ئەو ڕاستەیەلە لەگە ئەو ڕاستەیەلە نەچی یەکتری دەبڕن دەریماوەستا ئۆتە ئەلێرە باشە لۆ نەتگۆل لێرە لۆ نەتگۆل لێرە ئەمن دەرێم ڕاستەیە لە چێ؟ لارەکان لارەکان ئەوە لارە و ئەوەش لارە گوتمان ئەوە لارە؟ ئەوە ستونیە ئەوە گوتمان لارە؟ ئەو گوتمە ئاسوویە لارەکان چێ و چێنە؟ ئەوە و ئەوە دەزانی چێ گوتم وێنەی وی چیان ئەوێ ئەوەیە گوتمە وێنەی وی چێە؟ ئەوەیە وێنەی ئەوانەی لارن ئەوانن کە هەم ئێکسی تێدایە و هەم واشی تێدایە قوتابی بەڕێز ئەو خاڵم لۆ دەستنیشانکە لێ بوزاری ئەو خاڵم لۆ دەستنیشانکە مانای ئەتو کاتێک کە وێنەکە لۆ دێتەوە زوو برێ ئەرێ ئەو خاڵە چەند و چەندە ئەرە پێم برێن ئەو خاڵە چەند و چەندە دەیب بزانی ئەگە نازانی وەرە لەگەر من فێر بە چێ دەزانی ئەو خاڵە ئێکسەکەی چەندە و وایەکەشی چەندە دەرێ مامۆستا لەو خاڵەوە دێمە خواری لە بۆ تەوەری ئێکس بەرامبەر بە ژمارە چەندە؟ یەک دەنووسی یەک ئەدی وایەکەی بەرامبەر بە چەندە؟ شەش کەواتە ئەو خاڵە چەند و چەندە؟ یەک و شەش دووبارەی دەکەمەوە قوتابی بەڕێز دەبی بزانی ئەو خاڵە بزانە چەند و چەندە مانێ مامۆستا لە وێنەکەی ئەو خاڵەم نادێ؟ نا ناگەمێ دەبی خۆت بزانی ئەو خاڵە ئێرە جاری وایە خاڵی یەکتر بڕینەکە دەکەوتە ئێرە جاری وایە خاڵی یەکتر بڕینەکە دەکەوتە ئێرە چونکە هەر نمونە و لە شوێنەکە ئێستا لە بەختی مەکەتە چێندەر کەتە ئێرە چۆن زانی یەک و شەشە دیاڵە دووبارەی دەکەمەوە لەو خاڵەوە دێ خواری لە بۆ تەوەری ئێکس نرخی ئێکسەکە چەند دەرچوو و لەو خاڵەوە لە بۆ تەوەری واژ دەڕۆم شەش کەواتە خاڵەکەتان ناسی بەڵێ تەبعەن ئەوە شەڕح دەکەین لوێ ئۆندەی پێدەچی دەمەوێت چونکە پرسیارێکی زۆرم لێ دەکا دەنە لە ئیمتحانات ئەتوو کە ئەوە لەو هاتەوە زوو برێ مامۆستا گوتی خاڵەکەی دەستنیشانکە زوو خاڵەکەم لۆ دەربینە ئەجۆرە چ بکە وەرە ئەوە چییە؟ ئێستا لەوانەیە برێن وەڵامی چێ ڕاستبی؟ وەڵامی ئەی وەڵامەکی چ بی؟ ڕاستبی وەرە یەک لێرە دانی یەک یەک جاران چار؟ کەم چار؟ ئەوە سفرە کەواتەوە هەونیە کەواتەوە خاڵە هەونیە ئەو هەڵبژارنە هەونیە دەبا ئێکس یەکم لێرە دانا با ئەو ئەنجامە چەند دەرچوو بە؟ شەش دەرچوو؟ کەواتەوە هەونیە بێ منەت بە برێ تاوە وازم لەوە هینە دەرم وەڵا لەوانەیە چێ ڕاستبی؟ وەڵامی بی ڕاستبی باشە؟ یاڵا دیسان نەچی لەسەروانە تاقیکەوە گوتمان لەسەر چێ و چێ تاقی دەکەی ئەوانەی کە پیتی ئێکس و وایان تێدایە هەردووچیان چونکە ئەوانە وێنەی چێنە وێنەی ئەو دوانەی کەوا پیتی ئێکس و وایان تێدایە باشە وەرە ئەو جارە یەک لێرە دانێ لێرە لێرە دانێ ئەرێ یەک کۆ یەک دەکاتە ئەم دەمەوێت چەند دەرچی؟ ئەرێ هەڵبژێرم نەخێر هەڵی نابژێ کەواتە ئەوەشم ناوێ تەواو هەر بۆندەی دەزانم
درم والله لوانی او راس بی هنیا یالا او جاره دیسا اکسا که چند دانه برای جا یک وره یکم لو لیر دانه دی کسی شش والله ما وصا در چو شش دی بلام بمنت ببرده بی لیرش دابنیم هر دبی چند درستوا معنی والله می راز دبی لیره و لیر دانه هر او والله من لبو در بچیتن یک لیر دانه سال بی یک کو حفده کاتن اره هر دو چیان نیان کرده شش کواته به منت ببری او پروگراما برو ولامی سیتیا ولامه چی راستا کواته او هر تاقیم اکوا چه دزانی ببه تاقیق نو دزانم او هونیه لو او هونیه ببه تاقیق نو ها؟ بری معنی دبی دو راسته ایلی آسویی تدابی دبا لوینه دا چم راسته ایلی دبی آسویی تدابی دو و یقلی چی تدابی ستونی و یقلش تبی لاربی معنی وینی وای دائما اوانی اکس وانت دا دبی وینه کانی کوبی لاربی تن اوانی بز وانت دا وینه کده بی آسوی بی و اوانی بز اکس وانت دا دبی ستونی بی ببی تحقیق نو دم زانی او هونیا چون که من چن راسته دی لارم هیا دو دبی چن هاو کشم پی تی اکس وای تدا با دبی دو ایا و دو هاو کشا اکس وای تدا نا یک کواتا اوام هر تاقی ندا کردوا واضح بابا كواتا يقلب سيارة كان أو هادريتن أو ينمان هيا ناوتي يشي قنزاوي هيا آيا ناوتي قنزاوكا كاما لم سيستمانا أو ناوتي قنزاوة دروز دكات أو ناوتي قنزاوة دروز دكات دري ولام چه ولام سي باتي زانيت بواسطي أو خالة بواسطي خالة يكتر بريني چه دو راستي هيا لكا أو زا آقا دربا تماشاكا أو راستي هيا ويني يكا كلوانا او راسته هيلش ويني يكا كلوي معنى او ويني يكا چيانا لاركا او يتريش بوشيوه چه دزاني او پیشي چيه اكساكي سالبا تأكيد با ويني او هوا تونك دائما اگا پیش اكس سالب بي وينكان او ها دي تخواري پیش اكس موزب بي وينكان يكوا دستسري طوابا با كواتا او زانياريانا بزان الخوشا كوا هر ويني اسا چه زاني ويني ويكوا لارا پیشی سال بونیا دبی آها وی نکی بکری دبی آها بکری بی کم موجب بری ما مسولا دبی آها وی نکبی که حتی هندک شد زانیاری هی اقتال برز زور خوش بی زانی معنی هر به هیچ شد ایسا دین شیوش که پسیار معنی ایسا چن پروگرامی کرد بوال بجاردن باز چن وی نهبو سالا چیش یقلی آها دابو بلان چار وی نیدابو و تو بوی اگه وی نیوی بکشم کام لوینانه دروز دبی استله مرزمه که من هیا که وقت بودو شیوه دیتو و یعن یک وینو یک چار پروگرامی کرتال بجاردن یک وینو چار پروگرامی کرتال بجاردن یعن یک پروگرامی هینایا چن وینی دای حال بجاردن چار حال وینی حال بجاردن ایسا هر چار حال بجاردن دکی نه ایش ما پینه هیس ایش ما پینه معنی دتوانی شد دروز کن ایسا و یک سانه بچن او دبی اگر او توری اکس بی او توری وای بی نوت چند درن ایرن نویا دبی لوینه کم راستیل چی آسوی لسه جمار نو هبی معنی راستیل چی آسوی لسه جمار نو هبی او کات او بس اون دستو ده هیا بلان بخال یکتر برین دتوانی همونو منکان حل بکی ولی بابا جان بین سر بسیارش که یک سیستمی ده لاپرا پازده بکوا للای خوتوا اکس گورتره لسفر وای گورتره لصفر او اینا کان یان یک آسویه یک ستونیه ادی اوانه کونه سی وای بچکتره لپازده چار اکس کو وای بچکتره لچن لشازده در اگه وینی وی دروز بکم کام لمنانه دروز دبیتن او زاره وینا کانی کرته حال بجاردن او تو زک زحمتر دبی للاد واتا ایشی زیاتر دبی بلام استاد توانیم کمکیش کمان آسان کنیم. بوتی بینیانه که استاد دنیم. تاروینیه بله. است تاروینه لبوده کشم. گروهی ای احداث خوش. گروهی ای. گروهی ای وینی چی داره؟ باب زنی آیا وینی او پروگرام
وێنەکەی با دروست کەی؟ وێنەکەی یەکیان بەو شێوەیە هینایتەوە پۆشتی ئەلێرە بەو خاڵەی کەتیە ئەو خاڵەش ڕۆشتی نازانی چەندە ئێرە یەکە ئێرە دووە ئێرە سێیە وێنەی شکەشیدایە بەو شێوازە بە خاڵی سێدا دەڕوا و لە شوێنێک یەکتری دەگرن ئەوە شوێنەکەیە ئەو شوێنە یەکتری دەگرن ناوچەی شیکارەکەشی قوتابی بەڕێز ئەو مەنتیقەیە کاڕاستەیە لە لارەکان ئەوە قلەک ئەوەش قلەکی تر لە چی یەکتریان گرتیە لە چی یەکتریان گرتیە ئەو ئاگامان لەوێ دەبیتن گروپی بی گروپی بی ژمارە دوو تۆ زەگلەیەک ئەوە یەک ئەوە دوو ئەلێرە یەکتریان گرتیە یەکیان لە سێ تەبانا تو ئەو وێنانە لە بن کێشرایە واتە لە وزاری بە پوختە و بە جوانی ئەو وێنانەتیان لە بۆ کێشایە ئەتوو بەس دەیت تەماشای دەکەی وەکو بینەرەکی باش ئەوەش خاڵی یەکتر بڕینیانە ناوی لێ نایە گروپی بی ئەوەش ناوچەی چی ناوچەی شیکار ناوچەی ئێشکە شیکاری کردیە لێرە خاڵەک لە لای دوو لە بۆ سێ ئەوە لە بۆ مە کاتمان زۆر لێ دەکوژی بەڵام مشکلە نییە لەبەرەوەی پرسیارێکی زۆرمان لێ دەکرێت لەسەر ئەو بابەتی ئەوەش ڕاستێنێکی بەو شێوە ڕاستەیە لەشکەمان هەیە ئالێرە ئەها ڕۆشتیە ئەوەش ناوچەی شیکارەکەیە ئەوەش ناوچەی شیکارەکەیە ئاخر وێنە ئەوەش ناوی لێ ناچی سی ئاخر وێنەش کە ژمارە سێ یەکتری گرتیا تا چار ئێرەیە خاڵی یەکتر بڕین وێنە گەوها ڕۆشتیە ئەوەی ئەو پرۆگرامە کامیان هەیە زۆر ئاسانە دیسان وەرە خاڵی چ وەگرە خاڵی یەکتر بڕینی دوو ڕاستە هێرە لارەکە خاڵی یەکتر بڕینی ڕاستە هێرە لارەکە چێن دەنێ لەوەی ئێرەیە ئێرە چەند و چەندە لە وێنەکەی خۆت تەماشاکە لە مەرزەمەکەی تەماشا دەکەی ئەگە بێ خوارێ یەکە کەواتە یەک ئەگە بچێ بەرامبەری چەندە دوو وەرە خا ئەوەش تاقیکەوە ئەوە چەند و چەندە ئەگە بێ خوارێ دووە ئەگە بچێ بەرامبەری یەک و نیوە بەڵێ وەرە ئیسیش ئیسی چەندی هەیە قلەکی لێرە هەیە قلەکی لێرە هەیە مانای دوو قلی هەیە ئاگەدار بە چەند ڕاستێلی لارم هەیە چەند ڕاستێلی لە لێرە سێم هەیە چەندم هەیە یەک دوو سێ تەکیدم وەڵامی سی هەو نیە چێ زانیلۆ تەماشا ئێکس وای لە چەند هاوکێشان هەیە ئێ دەبی دوو ڕاستێلی لارم هەبی کەواتە تەکیدم ئەوە هەرتاقی ناکەمەوە ئەوە هەرتاقی ناکەمەوە چونکە کەنجین ئەوە ڕاست دەبوو ئەگەر سێ هاوکێشەم لە هاوکێشەکان پیتی چوچی تێدا بە ئێستا ئەوە ئێکس وای تێدا بە ئەوە ئەوەش ئێکس وای ئەوە ئێکس وای بەبێ هەلکردن دەم گۆڵامی سی ڕاستە بەبێ هەلکردن لۆ چونکە درێ مامۆستا ئیلا ئەوە چەند ڕاستێری لاری تێدا سێ ڕاستێری لاری تێدا کەواتە هەر کاتێک لاسەنگەکانت بابەژیان ئێکس وایان تێدا بی ئەوە یەک ڕاستێری لار ئەوەش ئێکس وای تێدا ئەوەش دوو ڕاستەهێلی لار کەواتە دەبی وێنەکەم چەند ڕاستەهێلی لاری تێدا بی دووی تێدا بی لەو نمونەی من کەواتە تەکیدم وەڵامی سی هەو نیە بەڵام ئیحتیمالە وەڵامی دی هەو بی لەوانەیە وەڵامی بی هەو بی چونکە چەند قلی تێدا دوو ئەوە چەندی تێدا دوو ئەوە چەندی تێدا دوو کەواتە لەوانەش خاڵەکان دەست نیشان دەکەن ئەو خاڵە چەندە سێ و چەند یەڵە بابەجە دەرم وەڵا لەوانەیە وەڵامی ئەی وەڵامەشی چ بی ڕاست بی بەڵام کو دەزانم هەوەیان نا تەماشا پاسەدانی وەی کوە ئەوە ئەوهانە نووسرایە وای گەورەترە لە ئێکس و کۆسێ بچی ئێکسەکەی بینی کۆکێەوە ئەو ژمارە تەنیشتن لە دەرچی ئەو جارە لاسەنگەکەی ئێکس وای لە تەنیژ یەکتریدانە ئەگە ئێکس وای لە تەنیژ یەک داندرا ئەتوو وەرە هەردوو ژمارە بینە هەردووچی بینە هەم ئێکسەکە و هەم وایەکە بینە ئەلێرەدانێ ئەلێرەدانێ ئەوە یەک ئەوە چەند باوە دوو وەرە لۆم جاران و کۆ بکەوە بە حاسیبەی ئەوە دەکا شەش ئەوە یەک
دكات حفت أريكا كجان أو حفتة نخي كوات تأكيد بولامي أي ولامشي غلطة هربوندي كوات خالي هاو بشا كم ورقر قطعي برس تندو تندرتو يكدو أو دبي بيم ليرة دانم ليرة دانم همو جاران كم دبي تندم لو درتي دبي بازم لو درتي أقا بازم لو درتو بريم لواني أو ولامشي تبي ولامشي رازبي بس دبي بسي لشيش تاقي كيوا ليرش دبي تاقي كيوا كواتا ولامي راز دبي هر دو شان تليكا هر دو شان باسا دامكا كواتا يستا ولامي اي شونبو ولامي سي شونبو ولامي چه ما بي درين لواني بي راز بي يان درين لواني چه راز بي دي راز بي ورا جمارة دو بينا لغا جمارة چه يكونيو اري زحمة نبي دو ليرة داني ويكونيو شملو ليرة داني اري دكاتا بازا كواتا اولاما غلطة اولاما غلطة كواتا اوت اوت فريدا لبروي سيقلي هبو اوشم تاقي كردو درنتو اوشم تاقي كردو درنتو او تاقي مكوتا او دبي ولامي تبي او دبي ولامي راسي بلام لو تاكيدي خو من با تاكيد كاينو تاند تاند ميا دبي بي سي لي داني تار جي لي داني انزام تاند درتي يلا تار زاران سي دوازدا كوسي اه دوار لي رج داني او تاند سه او چند بو؟ چار سه جاران چار؟ کو چار؟ شازه یا نا؟ کوات والامی راسمان چه یا؟ دی زحمت نیه زحمت نیه بلان بو اسلوبه که تازه فرم کردی واتا او اسلوبه آسانترین ریگه بو کشف کردنی او پسیاری کوا لسطا نوهاتی پس طلبه هرم کردستان مشکلی لیه نازانی حالی بشیری دره چپ کم؟ والله ما مستنى تانم بتمويني بكيشم طبعا او خوي دي بتي ويني بكيشي معني الكتاب دري ورا وين كم لبو بكيشا او زوين كت كيشا بزانه وين كانت بكام يام بتي بلام اوش لبو طلبي كوا تنها سي دقي هي لبو هر بسيارك جواب داتوا تون دتواني بيرا بغاتن ويني بكيشي وخال وقري اوبكا نخي بخالي هاو بشي نيوان ايكتر برينا كان دتواني كشفيفكا او زبرو سر پسیارا کان لو خود تماشا که پسیار وزاری کانی پارو پیرارو بسر پیرار تماشا که قتال برس او نمونانه هاتی تو خاصا او دو سالانه لبروی حزیانه پسیار هنده قرستر بی دهین نوا لوانه روش یک شمج یک بی لپسیارا کان که بین نوا با اسلوب آسانه دتوانی ولامی راس ور بگری هوادارم ولامی راستان ور گرتو بی ولی تیگیشت بم و اوانه کتینه گیشن زارش که ویدیو که لیوتیوب دوباره بکنه و جی را بگرن بزانه چی ما گود پی مواشته که واضحه اگه به زارک تینه گیشتی زارش که دوباره که باشه او چه بو؟ او بابتی پروگرامی هیلی باش مشکل نه تاو نه پروگرامی هلی و تایپی بینی دتینه لاپارتن لاپارا شازده دتینه وانی چندم وانی سیم که پیدا و تری در برین کانی ریسک را و کان یک لو بابتانه کوا پسیاره چی زوری لیده تو واتا بابتی و نمونه زور لسر ریسک را و کان حتی سالانه آگاداری با بابت چی گرینگا لا بشی دوام زورترین پسیار لا ریسک راو دیتا ریسک راو بزانی شکلی کو و چون دتوانی لیتیل بین طبعا ریسک در برینی ریسک راو کان ریسک راو بدو شیو خوی در دبری در برین چیه معنی خو پیشاندن هستا من دونه با قاتی هاتبم او روکه با تیشرت هاتیم کواتا او در برینه کانی ما مستعه بابین در برینی ریسک راو کان چیه بدو شیو خوی در دبری بشیوی جمعه یان به شیوه هیمایی هیما هیما ناوی ده نسره ناوی ای بلان به شیوه جماره جماره کانه ده داته یک سه دو پینت هفت چار اوا ریسکراوه که ریسکراوی جماره یکانه به شیوه دربرینی جماره دانه کانی